پاش سرهلدانی جنگی سپینراوی تیرورستانی دولتی خلافت اسلامی نصرا به داعش بسر هزی پیشمرگی کردستان و گلی کردستان ده لنیوان دی تور کمالاتیکان و کنال آسمانیکان ده وینکانی کشتن و برین و توخاندن بلاو ده بیتوا او دیاردهش روزنامنوسانی دوری گرمیانی نگران کردو او داواکارن که سنوریک دابنره با بلاو کردنو او وینانی که ترسو توخاندن لناخی تاککانی کمالگه ده چینن بلاو کردنو او وینانه ده بیده های ترسو توخاندنی هم من دالانو هرسنکن با برسیارتی کنالگان بایه لمو دو پیویس کنالگان او اد لبرچا بگرن چون که پیشاندانی هنده وینانه ده بیده های ترسو توخاندن و بلاوبونه تندو تیجی لناو کمالگا تیگدان شیرازه کمالگا پویا من لیرو داله کانال راګان نګانه کم حزبر به سیارتی بکن چیتر او جو روینانه پیشن به بینرانه دن سبارت به سوشل میډیا تاکو اس ام ال هریم گاین هیڅ رقابه بسر او سوشل میډیا نونی کبتوانی راینګری چونکه پج کوملایتیګان هر کس به نو اکاونټ نه خوازرا و دا سره سه پج دانادو شتي نه خوازرا بلاک ادو براستی شتێکی باش نییە ئەو جۆرەشتانە لە تیڤیەکان یاخود لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو بکرێتەوە چونکە منداڵان زیاتر ئەڕۆنە سەر ئەو شتانە و ئەیبین دوای ئەو ببێتە هۆی کەوتنەوەی دیاردەیتر لە مناڵان و دیاردەی خراپی لێکەوێتەوە ترسان و تۆقانی مناڵان هیوادارم ئەو دیاردانە ڕابگیرێت و چیتر شتیوە دانەنرێت لە تۆڕە کۆمەڵایەتیەکان و تەلەڤیزیۆنەکاندا ڕۆژنامەنووسێک هێمە بۆ دەکا کە ئەگەر بێت و بەر لە وێنانە نەگیرێ کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان و کەناڵ ئاسمانیەکاندا بڵاو دەکرێنەوە ئەوە لە داهاتوودا وا پێویست دەکات کە لە هەر شارێکی کوردستان نەخۆشخانەیەکی دەرونی بکرێتەوە ئەبێ ئەو ڕاگەیاندانە چاوێن لەوە بێ کە بە تەنها بینەری ئەوان ئەو کەسانانی کە تەمەنیان لە سەروی 18 ساڵەوەیە بەڵکو کۆمەڵێک خەڵک هەن کە بە خێزانی دانیشتوون لە خێزانەکانە مناڵەکان دانیشتوون کە سەیری تەلەڤیزیۆنەکەن بۆیە بڵاوکردنەوەی ئەو جۆرە وێنانە لە داهاتوودا کاریگەری خراپ هەم لەسەر دەرونی مناڵەکان و هەم لەسەر دەرونی هاوڵاتی یاخود بینەری ئەو کەناڵە تەلەڤیزیۆنانە بەگشتی داهێنا من بڕوام وایە کە لە ماوەی ساڵانی داهاتوودا ئێمە پێویستمان بەوە بێ کە چەندی نەخۆشخانەی دەرونی بکرێتەوە چونکە ئەم جۆرە وێنانە یاخود ئەو جۆرە ڤیدیۆیانە کە لە ڕاگەیاندنەکانە بڵاوکرێتەوە کاریگەری زۆر زۆر خراپ لەسەر دەرونی هەر هەموومان داهێنێ ئەگەرچی ماوەی دوو ساڵ دەبێ هێزی پێشمەنگەی کوردستان لە جەنگ و ڕووبەڕووبوونەوەدایە لەگەڵ تیرۆرستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش تا ئێستا بەڵام وەزارەتی ڕۆشنبیری و هاوکات خودی میدیاکانیش هەنگاوی ئۆتۆیانەناوە بۆ ئەوەی بەربگرن لە بڵاوکردنەوەی وێنەکانی ترس و تۆخاندن لە سۆسیال میدیا و کەناڵە بینراوەکاندا بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان